لەگەڵ بۆفیە و ئەو خواردنگانەی کە چێشتخانانەی کە بۆفی کراوەیان هەیە بینە چۆنە؟ باش. باشی؟ چون جیاوازی خواردن زیاتر هەیە لەوێ بە دڵی خۆت دەتوانی خواردنەکان وا هەڵبژێری. بە دڵی خۆتە و ئەنواع خواردنی تیایە. وایە. تۆ چ جۆری تەوێ ئەو هەڵبژێری. بەڵام چی سەبارەت بۆ کەسانی کە خواردنێکی زیاد لە ڕادەی خۆی زیاد لە پێویستی خۆیان بەکارەهێنن و ئەیهێن ئەیخەنە سەر قاپەکەیان و ئەیخەنە سەر مێزەکەی خۆیان کە ڕەنگە ئەو خواردنەی کە هەڵی ئەبژێرن و ئەیخەنە سەر قاپەکەی خۆیان و ئەیخەنە سەر مێزەکەی خۆیان ئەگەر بیکەی بە چوار بەشەوە بەشێکی بخۆن سێ بەشی فڕێ بیرێت. بە گشتی باس لە ئەتەکێتی چوونە ئەو شوێنانە ئەکەین کە بۆفێی کراوەیان تێدایە بۆ نانی بەیانی و نیوەڕۆ بۆ ئێوارەش ئەتەکێتی چوونە ئەو شوێنانە چۆنە بە گشتی و ئەو خواردنانەی کە لەوێ ئامادە کراوە بۆ ئێمە پێویستە چۆن ئێمە هەڵبژاردن لە خواردنەکانە بکەین و بە گشتی هەڵسوکەوتمان لەو شوێنە چۆن بێت. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز شاڵاو حەسەن ماستەر لە ئەتەکێتدا. کاک شاڵاو فەرموو. بەخێر بێی. سڵاو لە بەڕێز. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاو. زۆر سپاس. لێرە دابنیشم؟ فەرموو کاک شاڵاو. زۆر زۆر سپاس. فەرموو. بەخێر بێی کاک شاڵاو. بەیانیتان باش. بەیانی باش بەخێر بێی. زۆر زۆر سپاس. سڵاو لێ بێ. باشی نێمە تۆ چۆنیت؟ زۆر زۆر سپاس. حاڵە باشە؟ بەخوا بەزیا بێ زۆر زۆر سپاس. هەمیشە باشیت. کاک شاڵاو باسمان لە ئەتەکێتی چوونە ئەو شوێنانە کرد کە بۆفی کراوەیان هەیە. با لە دەستپێکەوە دەست پێ بکەین. کەسێک کە دەستپێک سەرەتا ئەچێتە شوێنێک کە بۆفی کراوەی هەیە پێویستە چی بکات و مەرجەکانی چیە؟ زۆر باشە دووبارە بەیانی ئێوە و بینەرانی بەڕێز باش. سەرەتا بۆی کە بێینە ناو ئەو باسە پێویستە بە کورتی ئەتەکێت بناسێنین. بۆی کە ئەتەکێت بناسێنم با جارێ بڵێم ئەتەکێت چی نییە. ئەتەکێت بریتی نییە لە کۆمەڵێک ڕێسا و یاسا و پابەندکردن کە یاسا و ڕێسای بێزارکەر بن یان بریتی بێت لە کۆمەڵێک ڕێسا و یاسا کە تەنها بۆ کۆمەڵێک خەڵکی بۆرژواز بەرامبەر خەڵکی تر بەکاری بێنێ. ئەتەکێت بۆی بۆ بینەرانی بەڕێز و ئێوەی زۆر بە ڕوونی بڵێن زۆر بە سادەی ڕوون بکەمەوە. ئەتەکێت لەوانەیە بڵێم وەکو بەکارهێنانی بۆنێک وایە کە تۆ خۆت خۆت بەکاری یەنی بەڵام خەڵکانی تر چێژ لە بەکارهێنانی یەکەن. یان هەر ڕوونکردنەوەیەکی تر، تۆ وەکو ئالەتێکی میوزیک سەیری بکە، کەسێک میوزیکژەنێک خۆی ئالەتەکەی ئەژەنێ، بەڵام کەسانێک کە لەو چواردەوروبەرن زیاتر چێژ دەکەن. ئەتێکێت هەمان شتە. بۆی کە زۆرتر ڕوونی بکەمەوە دواتر بچینە ناو ئەم باسە، ئەتێکێت بە گشتی دابەش ئەبێ بەسەر چەند بەشێکی جیاوازا. بۆ نموونە ئەتێکێت بۆ کاروباری بازرگانی. بۆ نموونە کۆمپانیایەک یان لایەنە سیاسییەکەی کە بابەتە دیبلۆماسییەکەیەتی گرێبەستێک ئەکا لەگەڵ وڵاتێکی تر یا کۆمپانیایەک گرێبەستێک ئەکا لەگەڵ کۆمپانیایەکی تر ئەو ئەتیکێتانە چییە ئەو business protocol انە چین کە شەریکات پێویستە پێوی پابەند بن چونکە لە ڕاستیا ئەو گرێبەستانەی کە ئێمە ئەیبینین لە ژووری کۆبوونەوەکان واژۆ کرێت تەنها ئێمە ئەمە بینین بەڵام لە سەرەتای دروستبوونی پەیوەندییەکەوە ئەتەکێت کاریگەری هەیە کە بگەینە ئەو خاڵەی کە واژۆی گرێبەستەکە بکەین. دواتر با بێمە سەر بابەتی ئەتەکێت ئەتەکێتە کۆمەڵایەتیەکان. ئەتەکێتە کۆمەڵایەتیەکان مەبەستمان لە چییە؟ ئەتەکێتە کۆمەڵایەتیەکان زۆر بە فراوانترە لە ئەتەکێتی سەردانیکردنی خواردنگەیەک ئەتوانین ئیسفادەی لێ بکەین، لە ئەتەکێتی سەردانیکردنی ماڵان ئەتوانین ئیسفادەی لێ بکەین، لە ئەتەکێتی سەردانیکردنی نەخۆشێک ئەتوانین ئیسفادەی لێ بکەین هەتاوەکو بەکارهێنانی هێڵە گشتیەکان، گەشتکردن، شتێکە کە ڕەبتی بە شێوازی ژیانمانەوە هەیە. کەواتە ئەتوانێت لە هەموو بوارەکانی ژیانا ڕەنگ بداتەوە. بەڵێ بێگومان لە هەموو بوارەکانی ژیانا ئەتوانین سوودی لێ ببینین، هەر بارێک هەر بوارێک کە ئێوە ناویێنن ئەتوانن ئێستا هەر بۆ نموونە تاقی بکەینەوە هەر بوارێک کە ئێوە باسی ئەکەن ئێمە ئەتوانین بڵێین کە ئەتەکێت لێرەیە ئەتوانێت کۆمەڵێک شت ئاسانکاریمان بۆ بکات سەبارەت ئەمە وەکو پێشەکیەک بۆ پرسیارەکە سەبارەت بە ئەتەکێتی نان خواردن و لە ناویشیانە ئەتەکێتی نان خواردن لە بوفێی کراوە بەداخەوە لە سلێمانیە لە ماوەی ڕابردووە چەند شوێنێک کە بوفێی کراوەیان هەبوو داخران کە ئەمەش لەوانەیە بەهۆی ئێستاش چەند شوێنی تر ماوە، بەڵام ئەگەر بەڕاستی پەیڕەوی ئەم شوێن ئەم ئەتێکێتانە نەکەین لەوانەیە ئەوانیش ببینین دابخرێن. جارێ پێش ئەوەی کە بزانین کە ئێمە هەر هەڵسوکەوتێکەکەین لە هەر شوێنێک ڕەنگدانە و ناخی خۆمانە. کە ئەچین بۆ بوفێیەکی کراوە ئەگەر لەناو هۆتێلا بوو جارێگە میوان بووین لە هۆتێلەکە پێویستە بڕۆ بوو بەم شتانەوە نەینە ناو. بوفیەکە. ئەگەر لە دەریشەوە بووین بە هەمان شێواز. هەتا بە جلی ڕەسمیەوە. شەرت نییە زۆر فەرمی بێ بەڵام گرنگ ئەوەیە کە تۆ بە ڕۆبی ژووری خەوەکەتەوە نەیی بۆ بوفیەی کراوەکە چونکە لەوانەیە بەڕێزتان ئاگاداری ئەوە بن کە لە هۆتێلەکان خەڵکی تریش یا لەو شوێنانی تر کە بوفی کراوەیان هەیە خەڵکی تری شوێنەکەش هۆتێلەکەش یەت بۆ نان خواردن. ئەتیکێتێکی تر کە بۆ بوفیە زۆر گرنگە لە هەر شوێنێک کە بوفیەی هەیە section ەکانی جیا کردوێتەوە بۆ نمونە لێرە سەمون یان نان دانراوە لە شوێنێکی تر زەڵات دانراوە لە شوێنێکی تر soup دانراوە لە شوێنێکی تر main course یا خواردنە سەرەکیەکان و دواتر شیرینی ئەوەی کە زۆر گرنگە بزانین ئێمە یەکەم شت ناتوانین چەند قاپێک بەدەستەوە بگرین ئەمە زۆر وازح بێ بۆمان بۆمان هەیە لە بوفی کراوایە بوفی کراوە مەبەست ئەتەکێتەکان کە باسەکەین مەبەستمان سنووردارکردنی خەڵک نییە خوانەخواستە لە نان خواردن بۆمان هەیە 10 جار زیاتریش چەندێک بمانەوێ هەڵبستین خواردنەکە دووبارە بکەینەوە بەڵام وا باشترە سەرەتا بۆ نموونە لە سەرەتایەکە دەست پێ کەی یا بە soup یا بە زەڵات دەست پێ بکەین کەواتە section دوای section خواردنەکان بهێنین باشترە. ئەی کەسی وا هەیە چەند قاپەکە بەیەکەوە ئەباتە سەر مێزەکە. بەڵێ. ئەمە چی؟ ئەمە دوور لە ئەتەکێتە یان؟ ئەمە بەڕاستی لەگەڵ ئەتەکێت ناڕوا لەبەر چی؟ تەبعەن ئەتەکێت کە ئەڵێین هینە بۆیە وتمان لە سەرەتا وتمان بەستنەوە نییە بەڵام لۆژیکە هەر شتێک بۆ نمونە ئەڵێین شێوازی دروستی پشمین باس دەکەین cooking باس دەکەین کە ئەتەکێت دەڵێ ئەمە بکە پێت ئەڵێ بۆچی وا بکە بۆت ڕوونەکاتەوە بابەتی پرسیاری بەڕێزیشت هەمان شتە کاتێک کە تۆ چەند قاپێکت پێیە ئەکرێ شتەکان بەر بێتەوە یا ئەکرێ قاپێک لە دەستت بەر بێتەوە بۆیە ئەوەی کە سەلامەت بێ قاپ قاپ یان بۆ منە تۆ زەڵاتت داناوە soup ت داناوە main course یشت داناوە خواردنەکە سارد دەبێتەوە بۆیە لە سەرەتایە بە زەڵات یان بە soup دەست پێکەین و دواتر ئەو قاپانەی کە بەکارمان هێناوە تەوان قاپ لەسەر مێزی نان خواردنی بوفی کراوەیە پێشکەش ناکرێ مانای ئەوەیە کە قاپ لە شوێنی بوفیەکە هەیە زۆر گرنگە کە section ەکان بە تێکەڵی نەکەین چونکە ئەم گرفتەمان لەوانەیە ئێمە هەبێ بۆ نمونە لە زەڵاتەکەوە یەکسەر ڕۆین بۆ main course تەحەمولمان نییە چاوەڕوان بکەین کاتێک کە ڕیز گیراوە بۆ نمونە ڕەمەزانە خەڵکێک هەمووی لەسەرایە بەڵام بیرت بێت هەر بەڕێزت بە ڕۆژوو نییە هەر بەڕێزت برسیت نییە ئەو خەڵکەی کە لەو شوێنەی هەمووی بە ڕۆژوو ئەوە یان هەمووی برسیەتی کەواتە پێویستە پابەندی ئەم کۆدە بین کە چاوەڕوانییە تەحەمولمان هەبێ و پێویستە لە کاتێکا کە لە سەراین لە بوفێی کراوەیە زۆر لە کەسی بەرامبەر پێشمان یان دوامان یا بەتابەت پێشمان زۆر نزیک نەبینەوە زۆر گرنگە کە تۆ خواردنەکە تێکردووە ئەوەنە لە کەسی پێشت نزیکە بیتەوە ئەکرێ یەک تۆز جوڵە بکە قاپەکەی بڕژێت و ئەویش و خۆشت پیس بکەیت بۆیە زۆر گرنگە ئێمە هەر لە بواری ئەتێکێتە بابەتێکمان هەیە بابەتی ئەو بۆشایەیە کە پێویستە لە بینی کەسەکانە هەبێ بۆ نمونە تۆ لەگەڵ مناڵەکەت هیچ بۆشاییەک ڕێگە پێ نەدراوە یانی بۆ منە بڵێن هیچ بۆشاییەک سنووری بۆ دانەنراوە بەڵام لەگەڵ برادەرێکت یا لەگەڵ کەسێک بە تایبەت کە غەیرەیە نەناسراوە سەرەتا بینیوتە زۆر نزیک بوونەوە لێی یا ئەو space ە تایبەتەی خۆی ڕێگە پێ یانی ڕێگە پێدراو نییە زۆر بچینە ناو space ەوە لە کاتێکا کە نانیش ئەخۆین هەمان شت بابەتێکی تر ئێمە هیچ کات بۆمان نییە لە بە کەوچک و چەتاڵی خۆمان خواردنەکان تێ بکەین پێویستە بزانین کە ئەو مقاشە یان هەر شتێکە دانراوە ئەمە بەکار بهێنین کە خواردنەکە تێ بکەین بەڵام لەوانەیە پرسیارێک هەبێ بڵێین باشە چی بکەین ئەگەر نەمانزانی خواردنێک چییە چونکە جاری وا هەیە لە بوفێی جیاوازە چەندین چەندین خواردنی جیاوازی وڵاتان پێشکەش ئەکرێت جارێک لەوانەیە لە خواردنەکان نەزانین چییە بۆی کە وەڵامی ئەم پرسیارە بمەوە هەمیشە نووسراوێک لە تەنیشت بوفیەکە دانراوە بۆ ئەوەی کە بزانین ئەم جۆرە خواردنە چییە یعنی بۆ نمونە لە کاتی نانخواردنێکی بەیانە سێ چوار جۆر هێلکە هێلکە بە پەنیر بۆ نمونە هێلکەی بەڵێ بە سۆسەج یا هەر بە قارچک بە هەر شتێک نووسراوە سەیری بکە چونکە جاری وایە تۆ خواردنەکە تێکی بەڵام بۆ منە هەستیاری تێ یان حەزت لە قارچک نییە ئەو خواردنەی کە تێت کردووە تازە ناکتوانرێ بخرێتەوە خواردنە سەرەکیەکە قاپەکە بۆیە خەسارە بێ. بەڵێ. زۆر ئەتەکێتی تر هەیە ئەگەر ئیجازە یەن باسی یەکەم ئەگەر زۆر باشە. سەبارەت بە بابەت بۆ نمونە وتمان کە ئێمە ناتوانین چەند قاپی جیاواز بەیەکەوە هەڵبگرین و هەمیشە زۆر گرنگە کە section ەکان دوای بۆ نمونە هیچ کات شیرینی لە پێشا ناتوانین هەڵبگرین و بیخۆین چونکە تۆ سەڵەتا زەڵات یان soup دواتر main course دواتر شیرینیەکانی تر. یان هەنێ جار ئەمەنە قاپەکەی پڕ ئەکا تامەکان تێکەڵ ئەبن خواردنەکان بەیەکەوە. شتێکی شیرینی لەگەڵ خواردنی سەرەکیا تێکەڵ ئەکا. بەڵێ شتێکی تر هەیە ئەمەش بۆ ئەوەی کە ئەمە زۆر بەڕاستی زۆر خراپە. پێویستە هەر قاپێک بە پێی جۆری خۆی بۆ نمونە قاپی سوپ هەمیشە چۆن بیناسینەوە قوڵە یان کەوچکی کەوچکی سوپ قوڵترە لە کەوچکی ئاسایی بۆ منە گەر چەند کەوچکێک دانرابوو ئێمە لە کورساتی بابەتی نان خواردنە فەرمیەکان ئەمانە جیاکەینەوە بۆ منە چەند چەتاڵێک دانراوە چەند کەوچکێک دانراوە کامیان هی شیرینیە کام چەقۆیان بۆ منە هی ماسیە کامیان هی ئەوەیانە هەموویان سیفەتی خۆیانیان هەیە بەڵام هی سوپ پێویستە بیرمان بێ کە قوڵترە لە کەوچکەکانی تر ئەگەر دیقەتیش بەن ئەگەر سەرنج بەن لە کاتی شوێنی سوپەکە لە زۆر شوێنە پێشکەشەکرێ بۆی کە تۆ کەوچکی تر بەکار نهێنی زۆر بابەت هەیە کە بابەتێکی ترەوەیە کە هیچ کات لە خواردنەکە ناخۆین ڕاستەوخۆ. بۆ نموونە کاتێک کە تۆ لە ڕیزای بۆی خواردنەکە تاقی بکەیتەوە بزانی حەزت لێیە حەزت لێ نییە، چەتاڵی بۆ بەری یا دەستی بۆ بری و داینێیتەوە و ئەمانە. ئەمانە ڕێگە پێدراو نین. بەڵام زۆر ئەتەکێت هەیە کە هەم لەوێ هەم لە شوێنی تر یانی. کاک شاڵاو بەکارهێنانی چەتاڵی خۆت، کەوچکی خۆت بۆ تێکردنی خواردنەکان کاتێک لەسەر مێزە گشتیەکە دانراوە. بەڵێ. ئەمەش ئەکرێت بڵێین بە جۆرێ لە جۆرەکان باسی کەین ئەتەکێتی تێکردنی خواردنەکە چۆن بێ؟ تەبعی ئەوەی کە من لەوانەیە لە پرسیارەکەت بڵێن ئەوە کە تێگەیشتبم وتمان بە کەوچک و چەتاڵی خۆمان هیچ کاتێک خواردن لە بوفیەکە تێناکەین کە هاتینە سەر مێزەکە جاری وا هەیە لە هەنێک جۆر لە ڕیستۆرانت یا لە هەنێک لە شوێنەکان کەوچک و چەتاڵ دانراوە لە هەنێک شوێنی تر لەوێ وەریەگری لە سەرەکەیە. ئەوەی زۆر گرنگە ئەم چەتاڵ و کەوچک و شتە جارێ بۆ نمونە با شتێکی تر ئەمەش با باس بکەم کاتێک کە چەتاڵێک یا کەوچکێک بەرە بێتەوە ئەو کەوچک و چەتاڵە بەکار نێنینەوە باشە بۆچی چونکە تۆ ئەم کەوچکە کەوتوتە عەرزەکە بە دەنگێ دروستەکە وازانی دەنگێک دروستەکات و ئەمانە زۆر وردەکاری هەیە پرسیارەکەت لەوانەیە زۆر بە وازحی لام ڕوون نەبێ گە پێت باشە ڕوونی بکەیتەوە بۆی کە ئەو بوو کە باست کرد چەتاڵی خۆم بەکار نەهێنم لە دووبارە تێکردنەوەی خواردنەکان. ئەکید ئەکید ئەمە ئەکید ناتوانین ئەوە بکەینەوە هیچ ئێمە لە سەرەتایە باسی ئەومان کرد بەڵام با بێین باسی ئەوە بکەین چی بکەین هەم ئەم گرفتە کۆمەڵایەتیە و هەم گرفتە کۆمەڵایەتیەکانی تر بۆ نموونە پیسکردنی ژینگە بۆ نموونە بەهەدەردانی خواردن بۆ نموونە زۆر ئەتەکێت هەیە کە ئێمە دواتر یەینە سەر ئەوانە، بەهەدەردانی خواردن و پیسکردنی ژینگە، بردنی مناڵ بۆ شوێنی خواردنە گشتیەکان کە مێزێک دانراوە تەواوی خواردنەکان لەسەر ئەو مێزەیە، پێویستە کام مناڵ ببرێتە ئەوێ؟ لە ڕاستیا نەخێر، لەبەرئەوەی لە ئاستی باڵای مناڵەکەیا نیە، یەکەم نایبینێ، دووەم دەست بۆ هەر شتێک بەرێ لەوانەیە بەری یاتەوە یان لەوانەیە خوانەخواستە خۆی عەزێت با، گەر شتە خواردنەکان گەرمن بیڕێژێ بەسەر خۆیا، هەموو ئەوانە، بەڵام یەک شتی تریش زۆر گرنگە، ئەو کەوچکەی کە بۆ هەر بەشێکیان دانراوە تەنها بۆ ئەو بەشە بەکارێت یانی کەوچکەکە نابین لە شوێنێک تر بەکاری بین بۆ نمونە ئێرە پەتاتەیان برنج یا هەر خواردنێک سێرڤ کراوە پێشکەش کراوە تەنها بۆ ئەم بەشە بەکاریێنین نایبین بۆ بەشێکی تر چونکە ئەو کاتە بێتە هۆی پیسکردنی خواردنەکانی تر. کاتە با قسەیەکش بکەین لەسەر بڕی خواردنەکان کەسی وایە بەداخەوە ئەڵێ پارەم یاوە حەقی خۆمە قەڵا قەڵای کەم قاپەکەم ئا ئەم بڕی خواردنە بە چەنە بهێنرێت؟ خۆی لە ڕاستیا کورد زۆر جوان ئەم شتەی باس کردووە کورد فەرموویەتی کاکە هی خۆت نییە کادێنەکە هی خۆتە یانی خواردنەکە پارەت بۆ منە یاوە بەس کادێنەکە کە ناو مەعیدەی خۆتە هی خۆتە. بەڕاستی من زۆر جار سەیری ڕیپۆرتی خەستەخانەکان ئەکەم یان سەیری ئەم ڕیپۆرتانە ئەکەم بەشێکی زۆر بەداخەوە بۆ نمونە خواردنی جەژنان کە خۆشمان حەزمان لە خواردنی جەژنان و بەشدارین تایە و ئەیخۆین و ئەمانە بەڵام زۆر جار بەهۆی زۆرخۆریەوە خەستەخانەکان لۆدێکی زۆریان نەخۆشخانەکان لۆدێکی زۆریان لەسەر دروست ئەبێ زۆر گرنگە کە بزانین چی ئەخۆین و چەند ئەخۆین. ئێمە وەکو وتمان ئەمە بریتی نییە لە سنووردارکردن، بەڵام ئامانجەکە ئەوەیە کە بەهەدەردان دروست نەبێ. چونکە ئێمە هەم بۆ نموونە ئایینە پیرۆزەکەی ئیسلام کە بۆ من ئێمە وەکو میللەتێک لەسەری ئەڕۆین، یان هەموو ئایینەکانی تری دنیا باسی ئەوە ئەکەن کە ئەم ئێمە خواردنە ئی نەکەین. بەڵام پرسیارەکە ئەوەیە کە بۆچی لە خۆمانا ڕەنگ نایەتەوە؟ بۆیە زۆر گرنگە زۆر یانی تێکەڵکردنی خواردن هەم بۆ بەڕاستی بۆ ئیشتیهاش باش نییە. یانی تۆ بۆ نموونە پارچەیەک پاقلاوە دانێ یا پارچەیەک شیرینی دانێ لەگەڵ ساوەرە نازانم چۆن ئەخورێ بۆیە زۆر گرنگە قاپەکەش کە تەواوە بین لەگەڵ خۆمان جای تر نایبینەوە خواردنی تری تێ بکەین ئەو بەڕێزانی کە لەوێ کارەکەن ئەرگە کێشن قاپەکەت بۆ گۆڕن چونکە قاپێک بۆ منە تۆ خواردنی سۆسی هەبووە یان شتێکی هەبووە پیتزات لەسەری خواردووە هەر شتێک بۆ خواردنێکی تر بەکار نایەتەوە. ئەی بردنەوەی خواردن ئاسایە بۆ نمونە کفتەی هێناوە بۆی نەخوراوە ئەیباتەوە؟ نا مەبەستمان لە چییە؟ نەخێر ئەڵێم ئەمە ئاس جوانە لە ڕووی ئەتەکەتەوە یان نا؟ ئەکید ئەکید ئەمە. ڕاستیا زۆر ڕوونە کە شتێکی زۆر خراپە. بابەتی زۆرخۆری یان بابەتی ئەوەی کە بە هەدەردانی خواردن ڕاستە ڕەگێکی قوڵی هەیە گەر سەرنج بن لە دنیاشا بابەتی جەنابی مامۆستا مەسعود محەممەد ڕەحمەتی کوڕی مەلای گەورەی کوێ لە نووسینێکا باسیەوە کە هەڵە نەبم کە بە هەدەردانی خواردن زۆرخۆری ڕاستی بە جۆرێک لە جۆرەکان عیبەشە بۆچی لەبەرەوەی تۆ بۆ نمونە بە تایبەت لە بۆفیەکراوەکانە تۆ ئەم خواردنە کە بەهەدەری بیر بکەرەوە کە یعنی هیچ کەسێکی تر تازە ناتوانێت خواردنە بخوات تۆ ناتوانێت خێریش بۆ خواردنە بکەیت هەر ئەبێ فڕێ بیرێت هەر ئەبێ فڕێ بدرێت یعنی هیچ شتێکی تر نییە کەواتە هیچ کەس ناشبرێتەوە بەڵێ و سەرنج بە جگە لەوەی ئەم خواردنە بۆ نمونە لە هەر شوێیەک دروست کراوە ئینێرجیەکی زۆری تیا سەرف کراوە کەسێک دروستی کردووە کارەبای زۆری ویستووە تێچووی زۆری ویستووە بۆیە لە ڕاستیا پێویستە بابەتی پاک خۆری و ئەمانە هەر ببێتە فەرهەنگێکیش بەڵام ئەگەر مۆڵەت بن باسی ئەو بکەین کە ئەمانە چۆن بکرێن بە فەرهەنگ چونکە ئێمە بۆ نمونە بە دەیان ساڵە ئەڵێین خەڵک باس دەکەین ئەڵێن بۆ منە شت لە جامی سایەرەکە تۆ فڕێمێ بەڵام لە ڕاستیا هەر فڕێدرێ بۆ منە باسی ئەوە کەین کە لە ئەچن بۆ سەیران با شوێنەکە پیس نەکەین بەڵام ئەبینین ڕۆژانە report بڵاوە بێتەوە کەسێک بۆ منە ئاگری کردۆتەوە دارێکی تەڕ ئەبڕێت لقێکی لێ کاتەوە بۆی ئاگرەکەی خۆی گەرم بکات یان ئاگرەکەی خۆی دروست بکات تیۆرێکی کۆمپانیایەک باس دەکەم کە لە یابانە بەکاری ئێنێ خەڵک لە یابان لە سەرەتایە کە coffee چۆ ناو یابان قاوە چۆ ناو یابان خەڵک حەزی لە قاوە نەبوو بینیان بازارێکی زۆر گەورەشە چی بکەن بۆی کە خەڵک حەزی لە قاوە بێ هاتن چۆکلێت یان نەستەلی بچووکیان دروست کرد بە flavor ی قاوە بۆ مناڵان ئەم flavor ە ئەم چوکلیاتە بوو بە درا بە مناڵان مناڵان خواردیان ئەم مناڵە کە گەورە بێ بە تامی قاوە ڕایەت و دواتر کە گەورایە پێویست ناکە کۆمپانیاکە پێی بڵێ قاوە بکڕە یان شتێک هەمان شت ئەتوانین باس بکەین بۆ بابەتی ئەتەکێت لە ڕاستیە تەبیعی package ی ئەتەکێت من خۆم لە ماوەی ڕابردووە بەڵام بە شێوەیەکی زیاتر بۆ کەسانێکی تایبەت کە بۆ نمونە حەزیان کردووە کۆرسی تایبەت بۆ مناڵەکانیان هەبێ package ی ئەتەکێتمان هەیە بۆ مناڵان کە بە دیاریکراوی لە خۆناساندنەوە، لە تۆقەکردنەوە، لە هەموو ڕەوشتەکان، ئەو پرسیارانە چییە کە نابێت لە کەسێک بیکا کاتێک کە خوانەخواستە abuse ئەکرێ یان جۆرێک توندوتیژی ڕاستەوخۆ ناڕاستەوخۆی بەرامبەر ئەکرێ چۆن هەڵسوکەوت بکا لە بەرامبەریا زۆر زۆر وردەکاری. بێمەوە سەر ئەو باسە، پێویستە ئێمە لە مناڵەکانەوە دەست پێ بکەین چونکە وەکو هەر کورد وتوێتی دار کە پیر بوو دانایە ئێمەش کە ڕەوشتێک یا ڕەفتارێک ئاکارێک کە لە کۆنەوە وەرمان گرتووە یان بەم شێوازە لە باوکمان لە دایکمان لە باپیرمان وەرمان گرتووە بینیومانە وازانین ئەمە هیچ هەڵەیەکی تیا نییە بۆیە پێویستە بۆی ئەم ئاقارە خوارە ڕاست بکەینەوە چونکە بەڕاستی بە جلوبەرگمان بە جۆری ئۆتۆمبیلەکانمان بە سەفەرکردنەکانمان بەم شتانە لەوانەیە بڵێم تەنها هۆکار نەبن کە ئێمە ببینە میللەتێک یان کۆمەڵگەیەکی هۆشیار و پێشکەوتوو. باش. بەڵێ. جا کاک شاڵاو ڕەوەند ئەگەر پرسیارەکەت لەبیر نەچێتەوە ئێمە هەندێک جار بەداخەوە ئەم باوەڕە لەلای هەندێک کەس هەیە ئەڵێ ئەتەکێت خۆنواندنە، نمایشکردنێکە لەبەرچاو خەڵکی تر، ئەڵێ تۆ بڕۆ لە ماڵەوە سەیری کە دائەنیشێ بەدەست بە پەنجە نانەخوا. بەڕاستی ئا ئەمە ئێمە چۆن وای لێ بکەین بناغەی بۆ بنێین و کەسێک ئەگەر بۆ نمونە لەبەرچاو خەڵک بوو یا لە ماڵەوە بوو ئەو پابەندبوون بە کۆمەڵێک ڕەفتاری جوان تیایا هەر بناغە بنێت. ڕاستە. خۆی لای من ئەتەکێت ئەوەیە کە کەس ئاگای لێت نییە و ئەیکەی. لە ماڵی خۆت چۆن ئەژی ئەمە ئەتەکێتە. چونکە بە پێچەوانەوە خوا نەخواستە لەبەر چاوی خەڵک ئەمە تفکر ئەمە بە زیاتر بێتە نواندن. و با ئەتەکێت بابەتێکە کاتێک کە پەیڕەوی ئەکەی ئەزانی سوودی هەیە بۆ خۆت و بۆ کەسانی بەرامبەر. بۆ نموونە ئێمە باسی ئەوە ئەکەین کە سەردانی خوانەخواستە نەخۆشێک ئەکەین لە ماڵەوە یان لە نەخۆشخانە ئەو ئەتەکێتانە چییە پەیڕەوی بکەی تۆ کە پەیڕەوی ئەکەی بەڵام لە ڕۆژێکیشا لەوانەیە خوانەخواستە خۆشت نەخۆش بکەویت خەڵکیش هەمان شت سەردانت دەکا ئەو کاتە ئەزانی کە ئەتەکێت چۆن هاوکارت دەبێ بۆ نمونە لەو کاتانەی سەردانت دەکات چەند دانیشی ئەو باسانە چیە ئەیکاتەوە زۆر وردەکاری زۆر جار بۆ نمونە سەردانیکەر هەیە تەنانەت ڕێگە بە خۆی هەیە لە چارەسەرە پزیشکیەکانیشا قسە بکا وانیە بەڵام کە تۆ باسی ئەتەکێت ئەکەی لە مناڵێک ئەڵێی بە گەورەیەک ئەڵێی کە بۆ نمونە ڕێگە بە خۆت مەیە چونکە ئەمە بۆ نمونە. تەنانەت لە ناو پزیشکەکانە کەس پزیشکێک لە بواری پزیشکێکی ترا قسە ناکە چونکە هەر یەکەیان تایبەتمەندی خۆی هەیە. ئەمە مانەیە جاری وایە بۆ نمونە کەسەکە قەستەرەوە باڵۆنی بۆ کرد یەک دنیا خەڵک بە دەوریەوە کۆبنەوە جگەرە ئەکێشن باسی یەک دنیا هەواڵی ناخۆش ئەکەن تەوەقوعی ئەوەش ئەکەن نەخۆشە داماوەکە پیشی خۆش بێت. زۆر جار کەسانێک کە نەخۆشن بۆ نمونە کە سیستمی بەرگری لەشیان لاوازە ئێمە سەرەتا پێش هەموو شتێک ئەڵێن کە هەڵامەتێکی سوکیشت بوو سەردانیان مەکە چونکە زۆر ئاسان بەکتریا یان ڤایرۆسەکە بۆ ئەگوازیتەوە. بێ لە هەموو ئەمانە با بێمەوە سەر باسی ئەوەی کە ئایا ئەتەکێت بۆ خوانەخواستە خۆنواندنە یان شتێکی ئاوا ئێمە لە سەرەتای باسی ئەومان کرد هەرکە یعنی کە دەستمان بەوە کرد وتمان ئەتەکێت بریتی نییە لە یاسادانانی دیاریکراو پێت بڵێ کە تۆ بۆت هەیە ئەمە بکەی بۆت نییە ئەمە بکەی هەموو ئەمانە بەڵام لە ڕاستیە کۆمەڵێک بابەتی زۆر ئاسایین ئێمە بۆ باسی بەکارهێنانی بۆنمان کرد یا بۆ نمونە گەر هەر یەکێک لێوەی بەڕێز بۆ نمونە وەرزش بکە کەسێک کە وەرزش ئەکات تۆ لەوانەیە هیچ سڵاوێک لە بەینتانا نەبێ بەڵام تەنها ئەگەر کاری بۆ نمونە گرنگی بە پاک و خاوێنی خۆی بە بۆ تۆ باشەیە لە کاتێک ئەو بۆ خۆی ئەیکا خوا نەخواستە بە پێچەوانەوە گرنگی بە پاک و خاوێنی خۆی نایە لەوانەیە قاعەکە هەمووی بێزار بکە هۆڵەکە هەمووی بێزار بکە جگە لەوە بۆ نموونە کێشێکی زۆر بە قورسییەکی زۆر فرەیاتە سەر عەرزەکە لەوانەیە خەڵکێک برینار بکا یانی مەبەستمان لەوەیە ڕەوشت و ڕەفتارێکە خۆ دەیکەی بەڵام یانی بۆ خۆ دەیکەی بەڵام خەڵکانێک تر لە دەوروبەرت ئیسفادەی لێکەن و لە بەرامبەریشا ڕێزی ئەوان بە دڵنیاییەوە مسۆگەرەکەی. باشە کاک شاڵاو پێم باشە لەسەر بەفیڕۆدانی خۆراک و بەهەدەردانی زیاتر بمێنینەوە بەپێی داتایە کە بەداخەوە ئەم داتایە بەردەوام لە ڕێژەکەی لە بەرزبوونەوەیە. ڕۆژانە زیاد لە 700 ملیۆن کەس ژەمی سەرەکیان، ژەمێکی ئاساییان دەست ناکەوێت، لە بەرامبەر ئەمەیا داتایەکی تر پێمان ئەڵێ کە چەندین وڵات هەیە کە بەداخەوە عێراق شەشەمین وڵاتە لە کۆی 196 مین وڵات کە بەهەدەردانی خۆراک ڕێژەیەکی زۆر بەرزە تیایە بە هەرێمی کوردستانیشەوە. ئێمە بۆ ئەوەی چی بکەین بۆ ئەوەی کە باست لە بەکەلتوورکردن کرد، بەڵام چی بکەین بۆ ئەوەی کە مناڵەکان فێرکەین؟ پێت باشە بەڕێزتان کە ئەمە بخرێتە پرۆسەی خوێندنەوە، هەر لە خوێندنەوە، لە باخچەی ساوایانەوە، لە قۆناغی سەرەتاییەوە ئەمە فێری مناڵ بکرێت کە بەفیڕۆدانی خۆراک ئەم زیانانەی هەیە، لەگەڵ ئەوەی کە سوودمان پێ ناگەیەنێت، لەبەرئەوەی زیانمان لە ڕووی ئابوورییەوە بە خۆمان ئەگەینێت، بەڵام کۆمەڵێک زیانی تریشی هەیە. زۆر باشە، زۆر سوپاس بۆ پرسیارەکەت. پرسیارەکە بەڕاستی ڕەگێکی زۆر قووڵی هەیە. من خۆم هیچ کات بە مناڵێکم نەوتووە شتێک فڕێ مەیە. ئەو کەسانەی کە کۆرسیان لای من وەرگرتووە بە مناڵەکان هیچ کات نەموتووە دارێک مەشکێنەرەوە. بابەتێک باس ئەکەم بۆی کە پێی وترێ Universal Manners. Universal Manners ئەو ئەرکە گەردوونیانەیە کە ئەکەوێتە سەر هەر کەسێکمان. گەردوون کە ئێمەی هەڵگرتووە یا ئەم هەسارەیە کە ئێمەی هەڵگرتووە، ئۆکسجینی دایەتێ، سەوزایی یاویتەتێ و تیایا ژیانەکەی، ئەرکێکت لەسەر شانە بەرامبەری. من بۆ نموونە. مناڵ زۆر زیرەکە بەڕاستی درکەکە وە مناڵ زیاتر لەوەی کە ئێمە ئیڵێین چاومان لێکە یانی بۆ نمونە ئەوە دووبارە بە گوێ لە قسەکانمان ناگرێ سەیری ئەو کردارە ناکا یانی بۆ نمونە کە من مناڵێکم هەبێ بۆ نمونە بە قسەم ناکا پێی بڵێم شت فڕێ مەیە ئەگەر بینی من خۆم شت فڕێ نایەم لە جامی سەیارەکەوە لە جامی ئۆتۆمبیلەکەوە ئەویش فڕێی نایە بەڵام دووبارە بۆی هەموو ئەم گرفتە قووڵانە پەروەردەییانە چارەسەر بکەین، پێویستمان بەوەیە کە ئەم ئەتەکێتانە لە سەرەتاییەوە، لە ڕەوزەکانەوە، لە باخچەکانەوە وردە وردە پەرەی پێ بدرێتەوە. چونکە بۆ نمونە من هیچ کات بۆ نمونە باسی ئەوە ئەکەم بۆیان ئەڵێم گەردوونیان پیشانێم ئەم هەسارەیە کەوتۆتە کوێ، ئەم هەسارەیە کەوتۆتە کوێ، بۆیان باس ئەکەم ئەڵێم بێ زەحمەت search بکەن بزانین لە کامیانە سەوزایی هەیە، ڕووەک هەیە. search ئەکەن ئەڵێن مامۆستا بۆ نمونە لەم هەسارەیانە هەسارە هەیە بە تەواوەتی ئەڵماسە باشە هەسارەکە بە تەواوەتی ئەڵماسە بەڵام لە هیچ یەکێک لەم هەسارانەیە دار نییە کەواتە ئێمە لەم هەسارەیە بەهایەکی زۆرمان یاوە بۆ نمونە بە ئەڵماس یا بە ئاڵتون یا بە شتی تر بەڵام شتێکی تر کە خۆی گەوهەرە ڕاستەقینەکەیە کە تۆ هەناسەت پابەندە بەوەوە بە تەندروستی ئەوەوە بۆیە من پێی ناڵێم. کە لای وەستای گەڵای لێ مەکەرەوە. پێی ڵێم تۆ ئیحساست چییە بێ کە وەستاوی کەسێ قژت ڕابکێشێ؟ هەمان شتە چونکە ئەم دار ئەو پێستەی ئێمە هەمانە سەیری zoom in ی بکە لە نزیکەوە سەیری بکە داریش هەمان ئێمە پێستی هەیە بەڵام پێستی ئەو بە فۆرمێکی ترە شەرت نییە گەر کەسێک 100% لە خۆمان نەچوو زینەوەر نەبێ یا زیندوو نەبێ زانست سەلماندوێتی کە دار زیندووە بۆیە دواتر ئەگەرینە سەر ئەوەی قەت هیچ بکات بە مناڵێکم نەوتووە بەرد لە پشیلە مەگرە نای پێی ناڵێم بەڵام پێڵێم کە ئەم گردونە بە تەنها هی تۆ نییە هی داریشە هی ئاژەڵەکانیشە. بەڵام ئێمە پێویستە لایەنە دەروونیەکەمان یانی بڵێن لایەنە بابەتە دەروونیەکەمان زیاتر قوڵ بکەینەوە کە تێکشکاندنی بە پێچەوانەوە من توام بڵێم ئەتەکێت تێکشکاندنی ئەو ego یەیە ئەو بە خۆزل زانینەیە کە ئینسانێکە کە مرۆڤی تر ئەیکا بۆ نمونە بۆی کە خۆی بۆ نمونە جانتاکەی جانتایەکی زۆر گرانی پێبێ یان زۆر باشی پێبێ ئامادەیە دایان ئاژەڵی کێوی بکوژرێن و بکرێنە کۆتێک بۆی ئەو لەبەری بکە ئێمە کە باسی ئەوەکەین ئەمە لەوانەیە سەلمێنەری ئەوە بێ کە ئەتیکێت بریتی نییە لە لەم شێوازی خوانەخواستە عەرز و پیشاندان و یان خۆنواندن و ئەمانە. ئەگەر کەسێک خوانەخواستە بۆتە هۆکاری ئەوەی کە ئەوان وا تێبگەن، لە ڕاستیا لۆمەکە ئەبێت لەو کەسە بکرێ نەک لە ئەتەکێت. باشە کاک شاڵاو ئەگەر سەیری سەلەی فڕێدراوی خاشاکی بەر ماڵی هەر کەسێکمان بکەی کە ڕەنگە ڕێژەیەکی زۆری خۆڵی خۆڵەکە خۆراک بێت کە بەداخەوە بەڕێزتان دەتوانین بڵێن کە ئێمە ئەتوانین هەر لەم ڕێگەیەوە بە مناڵەکە فێرکەین کە خۆڵ فڕ خۆراک نەکەن بە خۆڵ و خاشاک و فڕێ بدرێت باشە مێزی هەریکێکمان ئەگەر بانگێشتی میوانێک بکەین بێتە سەر مێزەکەمان پێمان عەیبە شوێنێکی بەتاڵ بهێڵینەوە کە لە کاتێکا ئەزانین 80% ئەو خواردنە ناخورێت و فڕێ ئەیرێ ئەگەر 20%یشی بخورێت کەواتە ئێمە توانین لەم ڕێگەیەوە بە مناڵەکەمان لە مناڵەکەمان فێرکەین کە خۆراک فڕێ نەیات. ڕاستە ئەکید بابەتی فڕێیانی خۆراک و ئەمانە یەکیکی تر بۆیە ئەڵێم ئەتەکێت ئێوە هەرچی ناوی ئەنێن ئەتوانن لە شوێنێک فریامان بکەوێ لە بابەتی دوو لە ڕووی بەڕێزتان و بینەران بابەتی خاشاک و ئەمانە ئێمە بە یانی لە پاکێجی بابەتی ماڵانە ئەو ئەتەکێتانە چیە کە پێویستە لە کاتی سەردانی کردن و بۆ خۆت و بۆ خەڵکیش فێڕەوی بکەی بە بۆکسی بڵین خاشاکان جیاکەینەوە ئەو خاشاکانی کە ئۆرگانیکن بۆ نمونە قاوەیەک ئەخۆیتەوە کەپسول نا بەڵام بابەتی بڵین قاوە هاڕاوەکەت یان بۆ نمونە میوەیەگە خۆی شتێکە خۆی بۆ منە هەنێک میوەیان توێکڵەکانی یان پارچە پاشماوەکەی بە جیا هین بکە چونکە تۆ توانی ئەمە جارێک تر سوود ببەخشیتەوە بە بۆ منە بیکەیتە پاڵدارێک بیخەیتە بڵێن خزمەتی جارێک تری پێ بکەین مەبەستمانەوێ خاشاکەکانیش هەموویان با تێکەڵ نەکەین چونکە وەکو پەین هەنێک جار دەکرێت لەوانە سوودیان لێ وەربگیرێت. بەڵێ بابەتمان نەبووە لەسەرەوە. بەڵام ئەگەر لە ڕاستی ئەگەر هەموومان ئەمە بکەین بۆ نموونە گەر بێت و هەموومان دای بنێین بۆ نموونە نایلۆنەکانمان جیا بکەینەوە یان پلاستیکەکانمان جیا بکەینەوە لە ڕاستیە بۆ پاراستنی ژینگەی کوردستانیش لە نەتیجە زۆر گرنگە چونکە ئەگە ئەو کۆمپانیای ئەو شەریکەیەوەی recycle ی ئەم پرۆسەیە بکاتەوە product ێک یا بەرهەمێکی زۆری بۆ کۆکراوەتەوە بۆیە یەنی بابەتەکان زیاتر بەڕاستی پەروەردەین ئێمە تەنانەت من ئێستا کە هاتم برادران ئەرکیان کێشا بڵێن دەبەیەک ئاویان بۆ هێنام ئەم دەبە ئاوە هەڵم پچڕیەوە قومێکم لێ خواردێتەوە یا دوو قومم لێ خواردێتەوە زۆر ئەم شتە ئەبینم لە ڕیستۆرانتەکانە باش قومێکت لێ خواردەوە یا دوو قومت لێ خواردێتەوە نۆشی گیانت بێ بەس دواتر کە ئەڕۆی ئەم دەبە جێیەڵی ئایا هیچ کەسێک تر دوای تۆ ئەم دەبە ئاوا خواتەوە؟ نەخێر. نایخواتەوە بۆیە تکایە لەگەڵ خۆت بیبە. عەیبی تیا نیە. عەیبی تیا نیە دوایش ئەگە عەیبە ئەوە بێ من یەکەم کەسم ئەیکەم هەر نەبێ پشیلەیەک تینووە بیەرێ دارێک ئاوەکە بکە ژێر دارێک ئەگەر بۆشت ناخورێتەوە. باشە کاک شاڵاو شتێکی تر لە ڕووی ئەتەکێتەوە عەیبەی تیایە ئەگەر من میوانداری هاوڕێیەکم بکەم بێتە ماڵەکەم ئەگەر لەباتی دوو شلە یەک شلەم هەبێ یا لەباتی گۆشت مریشکیشم هەبێ ئیتر خواردنەکان هەمە جۆر خۆی لە ڕاستیا ئەمانە زیاتر بابەتێکی کولتوورییە و ئەمە لە من بە بۆچوونی خۆم شەخسی خۆم لەوە سەرچاوە ئەگرێ لەوانەیە سەردەمانێکە بووبێ زۆر برسێتیمان بینیبێ زۆر نەداریمان بینیبێ ئەگەر سەرنج بەی ئەوانەی کە زۆر show off یش ئەکەن لە کاتێکا کە ئێستا هەبوون یا بڵێن یانی زۆر خۆیان ئەنوێنن بە بە هەبوونی سەیری ڕەگی خێزانەکەیان یا ڕەگی خۆیان بکە زۆر بە هەژاری و نەداریە هاتوون ئەگینا لە ڕاستییا ئەوانەی کە بۆ بۆ نمونە ئێمە بۆ بەشێک لە ئەتەکێت لە خانەوادەی royal ەکان فێرەبین ئەوانە هیچ جۆرێک لە ئینیان نییە بابەتی ئەم هینەش بابەتی ئەوەی کە خواردن زۆر دروستکردن و نازانم ئەم بابەتە زیاتر بابەتێکی یانی لەوانەیە ڕەبتی بەوە هەبێ یان بڵێن لینکی بەوە هەبێ کە ئێمە ئەمانەی پیشانی بین کە ئێمە هەمانە وەرە با زۆر خزمەتت بکەین و من بابەتی میوانداری لای کورد بابەتێکە کە من خۆم زۆر لێکۆڵینەوەم لەسەری کردووە کورد لە بواری میوانداریە زۆر باشە بەڕاستی بەڵام ئەگەر بێت و چونکە بۆ نمونە من مەبەستم خۆم ڕوون بکەمەوە لەوەی کە مەبەستم لە چییە لە بواری میوانداری ینی بۆ نمونە ئێمە بابەتێکمان هەیە لە ئەتەکێتە بابەتی میوانداریە تۆ چۆن لە شوێنێک ئەحساس بکەی کە بەخێرهێنراوی چونکە هۆرمۆنێک کێ ناوی دۆپۆمینە. ئەم دۆپەمینە بۆ نمونە بۆچی لە ناو دە قاوەخانە ئەچیتە یەک قاوەخانەیان زۆر لەوێ مورتاحی چونکە ئەحساسی و هۆرم ئەو هۆرمۆنەی کە ئەڕژێ لەم قاوەخانە ئەڕژێ زیاتر چێژ لە ماڵی خزمەکانت لە ماڵی لە بواری hoteling و لە بواری ڕیستۆرانتەکانە ئێمە هەر لەم بوارە ئیشەکەین کە یارمەتیان بین کە ئەم ئەحساسە بۆ سەردانیکەر دروست بکەن بەڵام بۆ نمونە لە ماڵی پورێکمان ئەو ئەحساسەی بۆمان دروست ئەبێت لە ماڵی لە هیچ هۆتێلێکی پێنج ئەستێرەیا بۆت دروست نابێت لەبەرئەوەی پورت ئەوەی کە هەیەتی یان کەسێکت دایکت بۆ نمونە ئەوەی کە هەیەتی بۆت هێنێ ئەمە لەو پەڕی یعنی ئەوەیە کە ئەڵێ من هەرچیم هەیە ئامادەم بیەم بە تۆ بیەم بە میوانەکە بۆیە لە ڕاستیا من بابەتی میوانداری یعنی ئەگەر یارمەتیم بدرێ لەوەی نەک یعنی مەبەستم پشتگیری ئەم مەوزوعە بکرێ لەوانەیە version یان بابەتی میوانداری لای کورد بکەین بە بابەتێک کە زۆر زۆر سوودی لێ ببینین. بەڵام بەم جۆرەی کە ئێستا هەیە. ئێمە باسی ئەو گەرم و گوڕیە ئەکەین. گەرم و گوڕیەکە بەڵام ئەی خۆراکەکان بەڵێ بابەتی خۆراکەکە ئەمە بە هەدەردان ئێمە باسمان کرد کە بابەتەکە یەنی پێویستە یەنی زۆر قوڵتر ئیشی لەسەر بکرێت چونکە وتمان ڕەگەکە ئێمە ئەتوانین ئەمە بۆ منە ماڵێک چارەسەر بکەین دوو ماڵ چارەسەر بکەین دە ماڵ چارەسەر بکەین بەڵام ئەی سەدان ماڵی تر و هەزاران ماڵی تر چی لێ بکەین؟ باشە جا ئێستا ئێمە بۆ نمونە جاری وا هەیە لە لای ئێمە ئەم عەیبە عەیبە زۆر کێشەی بۆ دروست کردوون خۆی بۆ نمونە ئەڵێ زۆر عەیبە گەر میوان هاتە ماڵەکەت خواردن کەم بوو لەسەر سفرەکە داوا کەی نەبێ هەموو ڕۆژێ لە ماڵمان نییە. یاخود لامان وایە کە سەخاوەت ئەوەیە دڵ کراوە بوون ئەوە یاخود بۆ نمونە میوەکە ئەگێڕین ئێمە هەر ڕاهاتوین بۆی کە بۆ نمونە پرتەقاڵە سێوە مۆزە هەموو ئەمانە ئەبێ بە پارچەیەکی تەواو هەڵیگرێ زۆر جار ئەویش لەبەرئەوەی کە نەڵێن زۆری خوارد پارچەیەکی بچووکی لێ خوا قاشێکی لێ خوا باقیەکەی فڕێ ئەدرێ ئێمە ئەم کێشەیشمان هەیە کاک شاڵاو. ئەکید ئێمە بەڕاستی کێشەمان زۆرە بەڵام ئێمە لێرەین کە بۆی باس بڵێین بەردوای چارەسەرەکانا بگەڕێین و من خۆم لە ڕاستیا پێنج شەش ساڵی ڕابردووم تەرخان کردووە، لەگەڵ ئەوەی لە چەند زانکۆیەکی نێودەوڵەتی مامۆستا بووم، ئەوانە هەمووم تەرخان کردووە، هەمووم واز هێناوە، چووم بۆ منە لە خەریکی پەروەردەی مناڵێک بووم. لە بواری میوەکانە بۆ نموونە ترێ کاتێک کە پێشکەش دەکرێت و هیچ کاتێک جارێ چەند پارچەیەک هەڵناگریت و دایبنیتەوە ئەمەیان نەخۆم ئەمەیان نەخۆم سەیر بکە کامیان نەخۆی ئەمەیان دابگرە لەسەر قاپەکە. چونکە کە تۆ دەستکاریەکەی خەڵکێکی تر لەوانەیە حەز نەکات بکە لەوانەیە لای بەشێکیشمان ئەمە ئەسڵەن گرفتێکی نەبێ بۆ نمونە تۆ دەستکاری خواردنەکەکەی من جێی خۆم مشکلە نییە لەوانەیە خۆشم من گرفتم نەبێ بەڵام بەڕاستی feedback ی مناڵەکانمان بۆیەتەوە کە لەسەر دایک و باوکیان تەنانەت دایکی یا باوکی بە تایبەت باوکیان نەک دایکیان باوکیشی دەستکاری شتێ بکا مناڵەکە نایخوا یەنی بۆ نمونە چەند جارێک دەستکاری بکات و دایگرێت و ئەمانە ئەمە لە کاتی شیرینی گێڕانە لە کاتی میوە گێڕانە لە کاتی بۆ نمونە هەموو خواردنەکان هەموو میوەکان و هەمویان ئەتەکێتی خۆیانیانە بۆ ترێت بۆ گێڕدرێ تۆ لە بری دڵۆپێک چی پێڵن پارچەیەک یا دوو پارچە لێ بکەیتەوە بەقەت خۆت بەڵێ پارچێکی بچووک لێ بکەرەوە کە پێ شەش دانی پێوەیە لە بری ئەوەی کە تۆ هەموو پارچەکەش ناشیرین بکەی. هەر لەناو قاپەکە خۆشە هیوا هەیە ئەیهێنێت لەسەر دەفرەکەی خۆی هەموو عالەمەکە بە ترێ. ئەکید ئەکید. سەبارەت بە بابەتێکی تر کە هەرەمی ئاماژەی پێ بەم لە سەرەتایە پرسیارەکە باسی ئەوە بوو کە خواردن بۆ منە بە دەست دەخۆم و ئەوانە لە ئەتەکێتە ئەو خواردنانەی کە هی دەستن ئەوێ بە دەست بخورێت. وەکو چی؟ وەکو بۆ منە باڵی مریشک. وەکو بەشێک لە جۆرەکانی پیتزا تەبعەن پیتزاش ئەگەر زۆر پەنیری هەبێ یان زۆر شتی هەبێ کە هەڵیئەگری بەرەبێتەوە بۆیە ئەمانە بە چەتاڵ و ئەمانە ئەخورێن بەڵام هەنێک خواردن کە هی دەستە بە بە دەست بخورێ یعنی خوان خواستە بە پێچوانەوە شتێکەکە یانیگە بە دەست نی خۆی هەڵاکەی یان بڵین شتێکەکەی کە لەگەڵ ئەتەکێت ناڕوە لە ڕاستیە بابەتی ئەتەکێت ئەوەی کە برنج ئاواخۆ بەڵێ نۆشی گیانی بێ لە ڕاستی خواردن بە دەست چێژێکی خۆی هەیە و هەموو مەنی وەکو وتمان بەڵام زۆر گرنگە بزانین کە ئێمە لەسەر مێز بە تەنها ئێمە دانەنیشتوین بۆ منە تۆ خێزانەکە جارێ لە وردەکاریەوە باسەکەین ئەگەر بۆ نمونە جارێ خێزانەکە بۆ منە خانمەکە خواردنێکی زۆری دروست کردووە قەل و برنجی دروست کردووە بۆ نمونە جارێ پێشەوەی خانمەکە بگا خواردنەکە نیوەی کراوە ئێمە یەکەمین ئەتەکێت کە باسیەکەین لەسەر مێزی نان خواردنەوەی کە بێ هەمووی دابنیشێ ئینجا دەست بکرێ بە خواردن دووەم بۆ نمونە بەشێک لە خەڵک ئەبینێ دڵسۆزی خۆی بۆ نمونە ڕانی قەلەکە هەڵەگرێ پارچەیەکی لێ کاتەوە جا پارچە خۆشەکەشی لێ کاتەوە ئەنجا ئەیاتە دەستی مناڵەکەی مناڵەکەی باسیەکە یعنی بۆ من کە مامۆستای ئەتەکێتیم باسیەکە ئەڵێ کە من بەم شتە دڵخۆش نیم بەڵام ناشتوانم باوکمە وەری نەگرم یان شتێکی ئاوا بۆیە مەبەستمان لە چییە؟ بابەتەکان ڕاستیە زۆر زۆر. یعنی شتێک و دوو شت نین. لە سەرەتایە لەوانەیە ئێستا بۆ نموونە لە بواری بەڕێزتانە، لە بواری میدیایە، لەوانەیە من بڵێم ئەم شتە و ئەم شتە زۆر گرنگە، بەڵام ئەگەر بەڕێزت بێی بۆم باس بکەی سەیرەکەم زۆر دنیایەکی فراوانترە. لە بواری ئەتێکێتیش زۆر دنیایەکی فراوانە. یعنی ئێمە کە بۆ نمونە بە خەڵک ئەڵێین خوانەخواستە مەبەستمان ئەوە نییە خەڵک ئێمە لە خەڵک باشتر بین یا خوانەخواستە حەدی ئەوە بین بە خۆمان خەڵک فێرکەین یا شتێک، بەڵام هەموو ئەوانەی باسیەکەین کە باسی بۆ نمونە لە کۆرساتی بەڕاستی زۆر جاری وایە زۆر گەورەشە باسی ئەوە کەم چۆن بکۆکین یا بپشمین خەڵک ئەڵێ باشە مامۆستا ئێمە نازانین بکۆکین یا بپشمین لە ڕاستیە نەزانین عەیب نییە چونکە فێرە بین بەڵام ئەگەر ئەوەی کە عەیبە ئەوەیە کە لامان وابێ ئیزانین بەڵام دواتر لەسەر هەڵەکە بەردەوام بین لە کاتی بۆی کە بینەران ئەگەر یەک بینەریش سوود لەم شتە ببینێ من خۆشحاڵە بم جارێکی تر باسی بکەم. بابەتی کۆکین یا پشمین بابەتێکی هەستیارە چونکە بەتایبەت ئێستا کە پەتا زۆر بڵاو ئەگەر سەرنج بەن هەر بەکتریایەک یان ڤایرۆسێک کە ئێمە هەڵگرین لە کۆکین لە پشمین ئەگوازرێتەوە بۆ کەسانی دەوروبەرمان. بۆ نموونە من ئێستا لەناو بەرنامەیەکام کۆکین یا پشمینم هەیە دەسڕم لا نییە چی بکەم؟ ئەگەر دەسڕمان لابوو پێویستە دەممان و دەم و لووتمان cover بکەین بە تەواوەتی دایپۆشین و دواتر ئەم دەسڕە هەڵنەگرینەوە. فڕێی بین چونکە تۆ تایە کۆکیوی یا پشمیوی ئەگەر دەسڕمان لا نەبوو وا باشترە لە بری ئەوەی لە ناو لەپی دەستمان بکۆکین چونکە بۆ نمونە ئێستا من وەکو باسمان کرد ناو بەرنامەکەیا لە ناو دەستم بەکۆکم بە پشمم دوایی خواحافیزی لێوەکەم تۆقەیەکتان لەگەڵەکەم و ئەو بەکتریا و ڤایرۆسی کە من هەمە ئەیەمە ئێوەش بەڵام ئەگەر بێت دیمەنی ناشرینمان هەیە یاڕەبی کەس ئەمە ئەنجام نەوە کەس ژنەی بینێ بەداخەوە کەسەکە لوتی دا لوشت هەر ئاوا لە دەرەوە لە بەرچاوی خەڵکا. ئەمە بەڕاستی شتێکی زۆر خراپە چونکە دوو لە ڕبڕستان تفکردنەوە لە شوێنە گشتیەکانی هەموو ئەمانە وەکو وتمان جاری وایە مناڵێک لە عەرزەکە یاریەکە بۆ لە مناڵێک بەردێک هەڵەگرێتەوە شتێک هەڵەگرێتەوە تۆ بیر بکەرەوە ئەم کردارت لەوانەیە مناڵێک نەخۆش بکەی و تووشی سەرێشە و یعنی عەزێتێکی زۆر بۆ دایک و باوکەکە بکەی بۆیە ئەگەر دوو لە ڕێوە پێویستی کرد لە ناو دەسڕێک یەکین و دواتر فڕێین دەسڕەکە. با بێینە سەر ئەوەی کە ناوێنە ناو لەپی دەستیشمان بکۆکین یا بپشمین. ئەی چی بکەین؟ وا باشترە لە ناو قۆڵمان بکۆکین یا بپشمین. بۆچی؟ چونکە بۆ نمونە بەم شێوازەکە بکۆکی یا بپشمی ئێرەت تاوەکو خاوێنی یەکەیتەوە هیچ بەر هیچ کەسێک ناکەوێت. ئەگەر فریای ئەمەش نەکەوتی وتمان ئەگەر دەسڕمان لا نەبوو. باشە وا باشترە کە لە بەشی دیوی پشتەوەی دەستمان نەک ئێرە چونکە ئێرە وەکو وتمان لە هەموو لەحزەیەک هەر شتێک بگری بەم لە پی دەستانە ئەیگری کەواتە بەشی ئەگەر بێی بۆ نمونە سەیری بابەتی بۆ منە dress code بکەیت جلوبەرگ ئەویش کە هەم ئەتەکێتی خۆی هەیە و زۆر بابەتێک لە پاک و خاوێنی ڕاگرتن و زۆر وردەکاریەوە سەیرەکەی هەموو شتەکان لۆژیکی هەیە بۆ نمونە ئەم شتەی کە ئەخرێتە ئێرە ناوی ئەنێن مەندیل ناوی ئەنێی هەرچی کەس لە سەرەتایە سەیرەکەی ئەوەی کە من بینی بێتم و search م بۆی کردبێ لە سەرەتا لە سەرەتایە دەسڕ دانراوە یا کلێن کلێنس نا دەسڕ ئەو پارچە دەسڕەی کەین بۆ بۆی کە کەسێک ئەکۆکەیە پشمێ یەکسەر بەکاری بێنێ دواتر ئەبێتە مۆدێلێک خەڵکانێک وازانن ئەمە بۆ جوانی کراوە و بێتە مۆدێل و دووبارە ئەکرێتەوە. یەعنی مەبەستم لە چییە لە بواری ئەتێکێتە هەموو وردەکارییەک بۆ نمونە پێت ئەڵێت ئەم جۆرە کاتژمێرە بکە چاکەتەکەت بەم شێوازە بێت جوانە ئەم چاکەتە لەگەڵ ئەم جۆرە ئەڕوا یەعنی بۆ نمونە ئێستا گەر بیر بکەنەوە لەوانەیە لە ناو سەدان کەسا کە ئیبینی ناو برادەرەکان هەستەکەی یەکێکیان جوانتر خۆی ئەگۆڕێ هەستەکەی نازانی تەنسیقی ڕەنگە سوتفەیە بەس ئەگەر سەرنج بەی بۆ منە ئەتەکێت پێمان ئەڵێ بابەتی dress code پانتۆڵەکەمان چەند بێ درێژە چەند بێ کورتە بگاتە کوێی دوو لە ڕووی ئێوە و بینەران پێڵاوەکەمان باشە پێڵاوەکەمان گۆرەوێکەمان چی بێ باشە قاچمان دەرکەوێ باشە ڕەنگی گۆرەوێکەمان چی بێ باشە چاکەتەکەمان چۆن بێ قۆپچەکانی چی لێ بکەین بە چیا بۆمان دەرکەوێ گەورەیە بە شانەکانی بە چی بزانین قۆڵەکانی بە چی بزانین کە تۆ ئەم شتە ئەکەی لە دەرەنجاما لە بواری جلوبەرگەکەشا فریاتەکەوێت و یارمەتی دەیەت. زۆر زۆر سپاس کاک شاڵاو بۆ زانیاریەکانی بەڕێزت بە قسەکەی خۆت کە لە سەرەتا باست کرد چونکە ئەتەکێت لە هەموو بوارەکانی ژیانا بەکار ئەهێنرێت هەر بۆیە بابەتەکە لەوانەیە زۆر جار پەلی کێشابێت بۆ بواری تری سپاس بۆ زانیاریەکانت.